هێزە سیاسیەکانی عێراق ئامادەکاری دەکەن بۆ ئەنجامدانی کۆبوونەوەی ڕۆژی شەمەی داهاتوو تایبەت بە پرسی سەرۆک کۆمار و سەرۆک وەزیرانی داهاتووی عێراق. ناکۆکی نێوان کورد لە لایەک و شیعەکان لە لایەکی دیکەوە دۆخەکەی ئاڵۆزتر کردووە، بۆیە پێشبینی دەکرێت کۆبوونەوەکە ئەنجام نەدرێت، ئەمەش بە هۆی تەواو نەبوونی ڕێژەی یاسایی. ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان لە ناو هەماهەنگی لە ناو تەحالفی ئینقازی وەتەن کە ئەوە دەبێتە یعنی بناغەیەک بۆ بەڕێوەبردننی پرۆسی سیاسی بە شێوازێکی دیکە یعنی ئێمە هەوڵ دەدەین ئێمە نازانین بەڕاستی چۆن دەبێ بەڵام بەپێی توانا بەپێی کارکردن بە هەموو توانایەکمان کار دەکەین بۆ ئەوەی بگەینە ئەو مەبەستەی ئێمە کە نیسابی قانونی تەواو بێ ئەنجا ئەوی تر دەبێتە پرۆسەیەکی دیموکراسی ئەگەر دەرچوین ئەوە دەبێت خەڵک پیرۆزبایمان لێ بکە ئەگەر دەریش نەچوین یەکێک کە دەرچوو ئەمە پیرۆزبایان لێ دەکەین. ما زلنا لغاية الآن نعتقد بعدم امکانیە تحقق. پێمان وایە کۆبوونەوەی ڕۆژی شەممە دەربارەی هەڵبژاردنی سەرۆککۆمار نیساب تەواو ناکات. بەو پێیەی دادگای باڵای بە مەرجی گرتووە کە 220 پەرلەمانتار ئامادەی دانیشتنەکە بن. بەو پێیەی بەشێکی زۆر لایەنەکان لایەنگر و پشتیوانی چوارچێوەی هەماهەنگین و بەرەکەشمان زیاتر لە 130 پەرلەمانتارە، بەرەی بەرامبەر ناتوانێت نیساب تەواو بکات. هیواخوازین هەموو لایەنەکان بگەنە خاڵێکی هاوبەش و کۆتایی بە ناکۆکیەکان بهێنرێت. هاوکات سۆران عومەر پەرلەمانتاری کۆمەڵی دادگەری لە پەرلەمانی عێراق هۆشداری دەدات لە ئەگەری ڕێکنەکەوتنی هێزە سیاسیەکان دۆخی ئەمنی عێراق زیاتر تێکدەچێت. بۆ لایەنە کوردیەکان ئەتوانن لەگەڵ لایەنە شیعی و سونیەکانا ببن بە یەک کوتلەش، ببن بە یەک فراکسیۆنیش. کە ئەمە زۆر ئاسان نییە، ئەی بۆ لەگەڵ خۆیان ناتوانن پێک بێن لەسەر کاندیدێک؟ ئەم دەستشکانەوەیە بۆ کورد پێم وایە زەرەری گەورەی بۆ هەرێمی کوردستان ئەبێ و لە ئایندەشا کورد لە هەرێم باجەکەی ئەدات. ئەگەر شەممە کۆبوونەوەکە نەکرێ ڕەنگە تاخیریەک ڕووبدا و کۆبوونەوەیەکی تر دابنرێ، هێشتا وادە ماوە، بەڵام دواجار پێم وایە ململانێ لەسەر دەسەڵات لە عێراقا ئێستە لە دۆخێکایە کە وڵاتانی هەرێمیش تەدەخولیان تیایا هەیە، ئەگەر نەگەنە ئەنجام عێراق ئەگەڕێتەوە بۆ دۆخێکی خراپ لە ڕووی ئەمنییەوە و لە ڕووی حوکمڕانییەوە دۆخەکە ئاڵۆز ئەبێ. بڕیار وایە ڕۆژی شەممەی داهاتوو 26 ی ئازار پەرلەمانی عێراق لە سەر پرسی سەرۆک کۆماری عێراق و سەرۆک وەزیران کۆببێتەوە، کێبڕکێی توند لە نێوان کاندیدانی پارتی و یەکێتی هەیە، هەر بۆیە پێناچێت بتوانرێ ڕێژەی یاسایی تەواو بکرێت و کۆبوونەوەکە ئەنجام بدرێت. پرسی سەرۆک کۆمار و سەرۆک وەزیرانی داهاتووی عێراق ناکۆکی زیاتری لە نێوان هێزە سیاسەکان دروست کردووە، بۆیە ئەگەر بێت و لە شەممەی داهاتوو لە کۆبوونەوەی پەرلەمان ئەو پرسە یەکلایی نەکرێتەوە، دۆخی سیاسی عێراق بەرەو ناسەقامگیری زیاتر هەنگاو دەنێت تا ئەوکاتەی هێزە سیاسیەکان دەگەن بە ڕێکەوتنی هاوبەش و عێراق لەم چەقبەستوویەی ئێستا ڕزگار دەکەن. چیا نوری، کەناڵی پەیام، بەغداد.